بیسرانی عزیز و خوشویز دوباره سلاو تن لبه. عزیزان هر وکا اگادارن سر رای. پابندبونی پارتی کریکارانی کردستان پاکاکا با پروژه دیالوگ و آشتی لگا حکومتی ترکیه و هر وها. سرکوتنی میجوی پارتی دموکراتی گیگلان لا حلبجار نکانی امدویان پارلمانی ترکیه و بدوی کشتاری با کومالی یاری ددرانی آودان کنوی کوبانه لشاری پرسوسی ترکیه. فروکشل کرکانی هزی آسمانی ترکیه دستیانده هرچکی بربلاو با سر هزکانی پککو خلقی دانشتو لکوستانکانی قندیل و آوایکانی دورو برو زیانه کی زوری گیانی و مادیان به خلقی امناوچانه گیندو. با برنامه لیک دانوی حوالی امرو من ترخان من کردو با ام ببستو با ام برنامهش دوام من لحوره جلالی محمد نجات کردو که به پرسیارکان من جواب داتو. هاوری جلال، اسلام او کاتان باش، بخیر بیم با برنامه لگدانوی حوالی ام حفته من. منیش رز و سلام های با همو بینرانی عزیزی تلویزیونی کمال هر و اخصباسی تو هاو کاران بکم در استودیوی تلویزیون و مندل و تلویزیون. بله. هاوری جلال، پرسیارکم با دست بیکم که دوائین حوالکان سبارت با هرشکانی ام دوائیانه ارتشی ترکیه با سر قندیل و آوایکانی دوروبری هرمی کردستان چیا؟ آیا هر وحد ریجه هیا؟ الله رو پیروز شهر کنم پیک کرد دولتی ترکیه لذای نتایجی که ل حلب جردنی پارلمان در بد ساعت و اردوغان شکستی جوری خورد نوا. بله. دیار نسل دی او هرچند دولتی ترکیه زودتر قصه زود کرد نوا. بله. هم بمباران که مکان درجه هم با چیستان کانی قندیل و بارگا کانی پیکاکا زور با سروپری به دیانجار و بسدان فروکر جنگی کانی ترکیه دخیلن دو در هرشان بردوام کرده هر وحا دولت ترکیه آسیا بمبارانه جوستو تا با شهرومندان و با خلچی آسایی سریل با دهاتکانی سرسنوری کردستانی عراق و بشه که زور لخلق لیو در کلتر آواره بون مارو حالیان سوتاوه بریندار بون کجراون و احزارش یک جار زوری با منطقه خلقاندوه دولتی اردوغان او مسئله آگهانه دخاته پیش جوه یعنی لقصه و باسک ده که سبارت دان بمبرانکان دی که الارغ میو که لکومنگه نیو دولتیش در نارضایتی برانبر باو خاله برانبر باو که خلچی به دفاع لمرزکان کوتون تا به هیرشی ترچیه ای خاته پیش جوه للا شیدی که او ده تانو بام آسپی او وضعیته برو آخاره که دیکه در چویج او که لناو شارکانی کردستانی ترکیه، لشارکانی ترکیه و لهر و هر دروی ولاتیش خبات و تیکوشان و اعتراضات و خوبپیشندان به دجی او سیاست کنه پرستانی دولت ترکیه پره استاندو. بله. دولت ترکیه لهمان کرده بمبارانی یکگه و خلچی تیکوشه لکردستانی سوریشی کردو. یعنی اویشی نپرستو لهرشکانی درام بخوی. بله. ای حلوی سی پککه لنباره چی بوا؟ طبعا پککه تا ایستا اوان ممچینه که لیکم حلوی استکانی در دوی او کارساته که لپرسوز حالت پیشه و که داده که زور لخوید کاران و لگنجانی سوسیالیست که بنیازی او بون که بچن با کومجی آوادان کرنوی دوباره کوبانی و بچنولوی کنفرانس اندانه بود عینی کنفرانسی خبری در بومبی انتقانده و دولتی ترکیه متهم دکره با که دستی هی لگل داعش اوان بکرده و خوان پیکاکا کماکن لسد او که اوان خوازیاری شر نین خوازیاری او که او دبه او بمبارانه دولتی ترکیه بوسته و فشار بخرید اصلی کومگه نتویده لسد او کماکن پیداگریان کردو و به هیوه او که اوانش هرچی زیادتر تأکید کنه لفتر پروسه چی سیاسی که لنا خوی ترکیش در پیش تریشو استاش بردوان بود. بله، هاور جلال ای او خوی او گرانکاریانی که بسر حلویستی ترکیه هاتوه چین اصوارکانیش لده هاتو در چیه بینینه ما؟ لن برای او پیشتر قصه زور کندره و به طوری واقعی دولتی ترکیه لچند سالی اخیر پیتا شکستی هنه و لسیاست کنیده لنه خوی ولاد ده بچاری گندلی و فسادی عبوری بوا اعتراضات و خوپشندان کن لمیدان تقسیم و لشارکان دیکی کردستان و شارکان ترکیه و بدجی دولت ترکیه
مادام بەردەوام بووە. تەنانەت دەوڵەتی تورکیە لە پرۆسەی هەڵبژاردندا ویستی ئەم پرۆسەیە تێکداچوو بۆمبیان دەداناوە لە مسینجی خەڵکی ئاسایی لەناو شارەکانی کوردستانی تورکیەدا. دەوڵەتی تورکیە حزبی ئاکپی ئەردۆغان لە نەتیجەی ئەو هەڵبژاردنەدا شکستێکی گەورەی خواردووە. تعدادی کورسیەکانی دابەزیوە، ئەکسەریەتێکی کە مطلق بوو لە چەند ساڵی ئەخیردا ئەوان خۆیان بە تەنها زیاتر لە دوو سیۆمی کورسیەکانیان هەبوو دەوڵەتیان تەشکیل دەدا، ئەوان دابەزی شکستیان خۆی لەبارەوە. و ئێستا ماوەی کە دەبینین پرۆسەی ئەوە کە ئەوان ناتوانن دەوڵەت تەشکیل بدەن، و ئێستا کەماکان ئەو بنبەستی تەشکیلی دەوڵەت ماوە لەلایەوە حەدەب پارتی گەلانی دیموکراتیک لە تورکیە زۆر پەرەی ئەستان زیاتر لە 80 کورسی بەدەست هێنا، و هەروەها دەوڵەتی تورکیە لە ماوەیەکی زۆردا متهەم دەکردرا بەوە کە تەقویەتی داعش دەکا، هاوکاری ئەو دەکا، ئەو سیاسەتی تورکیە لە هێنانە گۆڕ و لە هاوکاریکردن بۆ داعش زۆر زەرەر و زیانی گەورەی بە تورکیە لەکەوت بووە. بۆیە ئێستا دەوڵەتی تورکیە هەدەفی ئەوەیە کە ئەم سیاسەت و ئەم شکستانەی قەرەبوو بکاتەوە بۆ ئەو بۆمبارانە کە دەیکا لەوێ ئەکاتە وەسیلەیەک بۆ کە فەزایەکی جەنگی لە ناوخۆی تورکیە پێک بێنێ. کاردانەکەی ئەوەیە کە لە ناوخۆی تورکیەدا فەزایەکی جەنگی پێک بێنێ، زیاتر لە 1500 نەفەری خەڵکی لێ ئازادی خواز و بەشەردۆست و تێکۆشەرانی چەپ و هەروەها لایەنگرانی پەکێکە و حەدەف دەستگیر کردووە. و دەوڵەتی تورکیە بە ئامانجی ئەوە کە بتوانێ بەو سیاسەتە کە چەند ساڵە تاقیبی دەکات لە مەرزی سووریا بە ئیسلام ناوچەی ئارام دیاریکە، ناوچەی ئارام بە ئیسلام ئەو ناوچەیە منتەقەی هایل کرد دروست بێ، تەبعەن هیچ وەخت ڕووی ئارامش بخۆی و نابینێ، بەڵام ئەوان ناوی ناوچەی ئارامی دەدەنێ. لەناچی دیکەشەوە کاردانەوەیکی دیکەی ئەو سیاسەتی تورکیە ئەوە بووە کە بەو شکڵە بتوانێ هەم ناسیۆنالیزم و ئەفکاری فاشیستی لە ناو خۆی تورکیە بە خازەنجی خۆی هەڵخرێنێ، بەو خیاڵە کە ئەگەر جارێکی دیکە هەڵبژاردن کردراوە ئەوان بتوانن مەوقێیەکی باشتریان هەبێ. لەلایەکی دیکەشەوە بەدرۆ لە واقعدا بۆ فریودان ئەو سیاسەتە کە دەڵێ من هەمزەمان هەم پێکاکا بە تروریست بزانم هەم داعش داعشی کردوێتە وەسیلەیەک بۆ کە هێرش بخاتە سەر دەستکەوتەکانی خەڵکی کوردستان، هەم لە سووریە هەم لە تورکیە. و خەڵکی تورکیە فریو دا کە گۆیا دەوڵەتی تورکیەش ملحق بوو بە جەبهەی بەدژی ترۆر و بەدژی داعش، یعنی لە وسیلە ئیستفادە بکا بۆ کە بەشی زیاتر، یعنی ئەم هۆکاری سەرەکی ئەم هێرشانەی تورکیە لە واقعدا بەشی هەرە زۆرەکەی هۆکارشی ناوخۆیە بۆ جوبرانی شکستەکانی کە دەوڵەتی تورکیە لە ناوخۆ خواردووە. لە عین حاڵدا ئامانجی فرامەرزیشی هەیە، ئامانجی ئەوەشی هەیە کە لە سووریە لە تەحولاتی سووریە و لە کەمکردنەوەی دەستکەوتەکانی کوردستانی سووریە منتەقەی حائل پێک بێنە بۆ ئەوە دەوڵەتانی دیکەش لەگەڵ خۆی بکات. بەڵێ، ئەی هاوڕێ جەلال، هەڵوێستی وڵاتانی دراوسێ و ناوچەکە لەگەڵ وڵاتانی ئەوروپای بەتایبەت هێزە ئیمپریالیستیەکان سەبارەت بەم بابەتە چییە؟ چۆن هەڵوێست وەردەگرن لەسەر چ بنەما و ئەساسێک؟ بەمۆرە شتێک لە قسەکەی پێشوودا لە کاردانەوەی ئەو سیاسەتی تورکیە لە بیرم چوو باسیکە مەژەوە کە ئەگەر شتێک بناوی پرۆسەی ئاشتی هەبوو، ئەگەر خەڵاتیشی سیاسی لە ناوخۆی تورکیە لە واقعدا بەو بانگوازە کە ئۆجەلان داوی و پێکاکە دای بە تەوری یەکتەرەفە چەندین جار ئیعلامی ئاتش بەسیان کرد، ئەردۆغان ئەم پرۆسەیەی مراندووە لە حاڵی ئێستادا، لە شرایطی ئێستادا تەقەلای ئەوەیە کە شتێک بەناوی پرۆسەی ئاشتی لە گۆڕدا نەمێنێ. تەبعەن ئەم لە جوانی پرسیارەکەی دیکەتدا ئەوەیە کە ئەمەش یەکێک لەو نمونانەیە بۆ کە نیشان بدات دەوڵەتی ئەمریکا، ناتۆ، ئەوروپا، وڵاتانی دراوسێ هەموویان بە دوای بەرژەوەندی و بە دوای منافی خۆیانەوەن. دەقیقاً لەو رابطەیەدا ئەوان هەڵوێست دەگرن، کار دەکەن. ئەو سیاسەتی درۆیینی ئەمریکا کە گۆیا بەرژەوەندی خەڵکی کوردستان دەکرێت لەگەڵ بەرژەوەندی دەوڵەتی ئەمریکا یەک بێ و دۆست بن و دۆستی درێژمدەت بن، ئەوە کاملی نیشانی دەدات کە بە هیچ وەج ئەو جۆرە نییە. ناتۆ بە دەلیل ئەوە کە تورکیە عوزوی ناتۆیە و ئەوان قراریان هەیە لە ئایننامەی ڕەسمی ناوخۆی ناتۆدا هەیە کە هەر کام لە دەوڵەتانی ئەندامی ناتۆ بکەونە بەرهێرش دەوڵەتانی دیکە دیفاعی لێ دەکەن. ئەوەی کە ئەوان پاساوی ئەوە دێننەوە کە گۆیا دەوڵەتی تورکیە هێرش دەکاتە سەر سازمانێکی تروریستی داعش
یا هێرش دەکاتە سەر پێکاکە کە بە تووریستی دەزانن ئەوە تەنیا پاسایەکە لەواقعدا ئەوەی کە ئەمە دەیبینین کەوتە ئەو پیلانشی مشتەرەکە کە ئەمریکا و ناتۆ و تورکیە بەڕێوە دەمەن لە ناوچەیەدا بەوە کە کولی ناوچەکە جوابدانن زیاتر لە زێر دەسەڵاتی خۆیاندا بخەن و لە بەرامبەر ئێراندا بە تایبەت نهێز و توانا و نەخشێکی زیاتر بدەن بە تورکیە لێرەدا ئەوە دەبێت کاملن یان که خەڵکی کوردستان پێکاکە حەدەب کوردستان سوریه خەڵکی کورد هەموو پارچەکانی لەگەڵ ئەوە ڕووبەڕۆن کە دەوڵەتانی سەرکوتگەری ناوچە دەوڵەتانی ناتۆ ئیتحادیە ئەوروپا ئەمریکا لەسەرەوە هەموویان بەرژەوەندی خۆیان تاقیب دەکەن بۆ تاقیبی بەرژەوەندی خۆیان ئامرازێکی وەکو داعش دادەمەزێنن بۆ تاقیبی بەرژەوەندی خۆیان لە هێز و توانە دەوڵەتی تورکیا ئیستفادە دەکەن و ئەوان لەواقعدا بایخێکی هەرف زۆر زۆر کەمیان داوا بەوە کە حقوقی بەشەر چیە لە ناوچەیە داخوازەکانی خەڵکی کوردستان چیە پێکاکە و حەدەب لە پرۆسەیەکی سیاسیدا لەواقعدا حوسنی نیەتی خۆیان لە درێژدا نیشاندا هەرکو لە لێکدانەوەی هەواڵی پێشوودا کاسێ ئیبراهیم باسی کرد کە دەوڵەتی تورکیا قەرار وابوو قانونێک دابنێت کە ئەو پرۆسەی چەکدانانی هێزی پێشمەرگی پێکاکە بە شکلێک بڕاتە پێشەکە بە زەرەری خەڵکی کوردستان تەواو نەبێت یعنی ئەوان بۆ لە ناوبردنی ئەو پرۆسەیەش لەواقعدا کاریان کرد بۆ کە شتێک بنەوەی پرۆسەی ئاشتی و سولح نەمێنێ ئێستا کارش بە بڕوای من هەر وەکو خەریکە وەرەقەکان بە زردی دەوڵەتی هەڵدەگەڕێتەوە خەریکە لە ناوخۆی تورکیە لە ناوخۆی شارەکانی تورکیە هەروەها لە ئاستی نێونەتەوەییدا کۆمەڵگای بەشەری و سازمانهای مدافعی حقوقی بەشەر بە دژی دەوڵەتی تورکیا هەڵدەگەڕێنەوە و تەنها ڕێگاش لێرەدا هەر ئەوەیە کە ئەوان هەرکو لە کوردستانی سوریەدا نیشانیاندا هەرکو لە جەریانی ئینتخاباتی پارلەماندا نیشاندا سیاسەتێکی ڕەسەن و سەربەخۆ و پشت ببەستن بە خەباتی جەماوەری و بە پرۆسەیەکی سیاسی کە لەو ناوچەیەدا هەیە و درێژی پەیداکرد تەنیا ئەوە دەتوانێت ئامرازێک بێت بۆ کە دەوڵەتی تورکیەش مەجبور بکا لەو سیاسەتی دڕەندانەی بۆمبارانی وەحشی لە شەرات ئێستادا مەجبور کە پاشەکشە بکا هەرچی خەباتی جەماوەری لە ناوخۆی تورکیە لە ناوخۆی شارەکانی تورکیە و لە کوردستان لە ئاستی ناوچەیی سەراسەریشدا پەرەبستێنێ ئامرازی سەرەچی هەدەف و پێکاکە و خەڵکی ئازادیخواز و زوڵمکراوی تورکیە و کوردستانی تورکیە هەر ئەوەیە بۆ کە پیلانەکانی هاوبەشی ئەمپریالیستەکان و دەوڵەتانی سەرکوتگەری ناوچەش پوچەڵ کاتەوە بەڵێ زۆر سپاس بۆ بەشداریکردنتان لە بەرنامەی لێکدانەوەی هەواڵی ئەم هەفتەیەمان ماندوونەوە سپاس بۆ ئێوە زارکی دیکە ماندوونەوە بینەرانی خۆشەویست گەیشتینە کۆتایی بەرنامەی لێکدانەوەی هەواڵی ئەم هەفتەیەمان سپاس بۆ هاوڕێتیتان ماندوونەوە